ناوم عەبدوڵا شەریف ڕەحمانە و لە مادەی 47م، 1947، و لە ساڵی 85ەوە، لە مانگی هەشتی 85ەوە هاتوومەتە ئەم قەیسەریە. ئەوەجار بڵێم کەمالیات و ئەوە پۆشاقم هەبوو هەر لێرەیە لەو کاتە، ئیتر تاوەکو بڵێن تاوەکو ئینتیفازە، لە ئینتیفازە بە دواوە ئیتر کە بڵێم گۆڕا، ئەوە تا ئەو بازدەشتانە دەست نێکەوە کرا بە لەچک و ئەوانە ماوەیە. لە دوای ئەو ماوەیە کردمەوە بە کەمالیات، لە دوای کەمالیاتەکە سا کردمەوە بەم شتانەی ئەمەی بڵێن مادی خەیاتی و ئەوانە و ئەم تقریبا پێنج شەش مەرحەلەیەکم بە خۆمەوە دیوەتی لێرەم. ئەوەی بکەوت لێ بزانم ئەنجام قەیسەری نەقیبە لە 1990 دروست کراوە لەسەر دەستی شێخانی سلێمانی کە شێخ مستەفای نەقیبە کە بڵێن سەرۆکی شێخانی سلێمانی بۆ ئەو دروستی کردووە. لە کاتی خۆیان وەستای وەکو بیستومە لە دەمی خەڵک وەستای سنەیی دروستی کردو ئەم تاق و ئاگادەکە دروست کراوە. ئیتر لەوە بە دوا ئەوە دەساودەست بازێکی لێ فرۆشراوە بە ملکی و بازێکیشی ماوەتەوانێ حکومیە، بەشێکی کەمی حکومی نا، هەمووی ئێستا ملکی ئالیە. لە پێش منا جوولەکەی تیا بووە، مەسەلەن بڵێن ئیشی تیجارەتیان کردووە، ئیشی ئاڵتونیە، ئاڵتون و زیویان کردووە، ئەوانە من زۆر بیر نا، ئەوە زۆر دەمێکە ئەوە، بەڵام بڵێم کۆمەڵی تیجار و پیاوی چاک چاک و ئەهلی کاری تیا بووە و ژیانێکی خۆشی تیا ئەڕۆی لە پێشا، لەبەر ئەوەی سەرچاوەی بڵێن سلێمانی هەمووی تیجارەکان ئەلێرا بوون، لەم قەیسەریا بوون، ئەنجا ئەو کاتەش ئیش و کار سەهل و ئاسانتر بوو. ئەو مەسەلە ئیجازەیەکی هەوێکی غرفە تجارەت دەرێنا، ئەچوو لە بەغا یا لە بەغا لە قونسوڵی سینی یان لە قونسوڵی هەر وڵاتێک بوو، نمونەکە دایە و نمونەکەی بۆ ئەنووسیت و پارەیەکی کەم دایە تا ڕزقەکە ئەگەیە بەسرە، کە گەیشتە بەسرە ئاگاداریان ئەکرد چ پارەکە دایە و وەری دەگرتەوە. ژیان زۆر سەهل و ئاسان و ئاسایی بوو ئەو کاتە لێرە. 957 لافاوەکە هات، بڵێن لافاوی سلێمانی بڵێن هەتاوەکو ئێرانی گرتووە ئەو لافاوە، بەڵام ئیتر زەرەیەکی زۆری بێرەگەیان. ئەم 87یش ئەو بڵێن سووتانەی کە سووتانیان حیزبی بەعس سووتانی، ئەوەش زەرەیەکی هەر زۆر وێران بیتار نەماوە، هەتاو تەختی کرد، هەمووی توا بۆوانێ. ئەو سووتانە زۆر دڵتەزێنێکی عەجیب، یانی بڵێم نەفسی خۆم احتیاط ئەسکەر بووم، یعنی هیچم نەما، کەمێکی خەڵک بڵێن دەستگیریان کردبوون لەوە بەدوا کە تەعمیرم کردووانە، زۆر ژیانم ناخۆش بوو، ئیتر ناڕەحەتی کەم توش نەبەوەتی لێرەم.